لێمە هەمیشە ئەڵێن سەوزایی زۆر گرنگە لەبەر ئەوەی کە ئێمە ئۆکسجین هەڵەمژین کە ئەوانیش بەرهەمهێنەرێکی زۆر زۆر باشن بۆ ئۆکسجین بەڵام چەند گرنگە لەوەی کە ئێمە هەمیشە ئەڵێن با شوێنەکانمان بە سەوزی بهێڵینەوە با دار و درەختەکان زۆر بێت با نەمام بچێنین بەڵام گرنگە لەوەی کە بزانین چۆن پارێزگاریشی لێ ئەکەین لەوانەیە هەنێجا هەرو نەمامانەی کە ئێمە لە ماڵەوە هەمانە توشی نەخۆشیەک بوبێت کە ئێمە نەزانین نەخۆشیەکەی چیە ئەڵێن هەمیشە خزمەتی ئەکەین هەمیشە ئاوی ئەیەین بەڵام نەمامەکەم هەر بەرەو وشک بوونەوە ئەچێ هەر بەرەو سیس بوون ئەچێ یاخود هەنێ جار ڕەنگی ڕەشی تیا دەرەکەوێت بەڵام لەوانەیە ئێمە نەزانین هۆکارەکەی چیە ئێمە ئەمڕۆ ئەمانەوێ باسی زیاتر بکەین لەسەر پاراستنی نەمامەکان و ڕۆکەکان بە تایبەتی لەسەر مەترسیەکانی نەخۆشی لاڕەشە کە لەسەر نەمامەکان دەرەکەوێت کە لە ئێستادا سمینارێکی زانستی لەسەر نەخۆشی لاڕەشە و هەروەها بۆ پاراستنی نەمام و درەختەکان لە شوێنە گشتیەکان و لە نەمامگاکاندا بە میوانداری زۆر بەڕێز کاک عەلی حامید ئەندازیاری کشتوکاڵ و وتەبێژی بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی زۆر سڵاو لێ بێت و بەخێر بێیت. سڵاو لە ئێوەش سپاس دەکەم. باش و بەیانی کەناڵەکەتان و میوانە بەڕێزەکانتان. زۆر سپاس. سەرەتا پێمان بڵێ بزانین نەخۆشی لاڕەشە چییە؟ کاتێک باسی نەخۆشەکان ئەکەین لە ڕۆکەکاندا، ڕۆکەکان واتا بەگشتی گوڵەکان بێت، بەشی سەوزایی چیمەن بێ، بەشی دەوەنەکان بێ، بەشی دارەکان بێ، ئەمانیش تووشی نەخۆشیە بن وەکو مرۆڤەکان، وەکو ئاژەڵەکان. بەڵام ئەوەی جیاوازە لە لەوەی کە لە ڕۆکەکانە ڕۆیات تۆ تەعامول لەگەڵ یەک کەسێکا کەی کە واتە کەسێکی ناتق نییە قسەکردەوە تەنها توانی بە عەرەز و عەلامەکان هەستی بە چارەسەرکردنی ئەو نەخۆشیە بۆی واتە چەند عەرەز و عەلامەیە لەسەر دارەکە دەرەکەوێت تۆ توانی تەشخیسی نەخۆشە بکەکەی لەو ڕەو ڕۆکە لەو دارەیە لەو بەشە سەوزایە بە نسبەت ئەم نەخۆشیانەی کە بەربڵاون لە ڕۆکەکاندا زیاترینیان نەخۆشیە فطریەکانە، کەڕوەکانە، بەکتریەکانە، ڤایرۆسەکانە و بیرشمان نەچێت بەشێکی زۆری مێروەکان دەبنە هۆی گواستنەوەی ئەم نەخۆشان یا خۆیان نەخۆشی دروستەکان. بە نسبەت ئەم نەخۆشیەی بەڕێزت باست کرد کە لاڕەشەیە جۆرەکە لەو نەخۆشیانەی دەتوانین بڵێین نەخۆشی کوشندەیە بۆ دارەکانمان یا بۆ بەشە سەوزایەکانمان کاتێک تووشی ئەبێت. لەبەرئەوەی کاتێک ئەم نەخۆشە تووشی دارێک ئەبێ یاخود دەوەنێک دەبێ یاخود ئەو دارێک کە ئەم نەخۆشەی لەسەر دەڕوێت هۆکارەکەی باسکەین هۆکارەکەی هۆکارێک هۆکارەکەی لە هۆکارەکانەوەی کە جۆرێکە لە نەخۆشە فطرەکان لێرەوە دەتوانین ئەم ئەگەرانە بەکاربێنین کە بۆ چارەسەکردنی نەخۆشە فطرەکان واتە ئێمە دوورەکەوین لە نەخۆشەکانی تر نەخۆشە فطرەکانیش بەوە بەناوبانگە کە چەند عراز و عەلامێک لەسەر دارەکان بەجێڵێ یەکێ لەوانەی کە بۆ نەخۆی ناوەکەی خۆی بەناو خۆش لایەکی ڕەشەکە یاخو قەدەکەی ڕەشەکە یاخو بەشێک لە دارەکە وەکو چۆن سووتانەوەیەک تووشە بێت دەبێتە هۆی ئەوەی کە دارەکە وردە وردە لاواز بێ و زیندە چالاکەکانی وەکو پێشتر کە تەندروست بووە نەبێت. باشە کاک عەلی ئەگەر باسی بکەین باسی هۆکارەکەیت کرد بەڵام بە وردی باسی بکەین هۆکاری توشبوونی دارێک بە نەخۆشی کەڕوو یان نەخۆشی لاڕەشە چییە و توانای گواستنەوەی ئەم نەخۆشییە لە دارێکەوە بۆ دارێکی تر تا چەندە؟ زۆر تەواو کاتێک باسی نەخۆشی لاڕەشە ئەکەین هۆکارەکانی چەند هۆکارێک هەیە دەتوانین دەستنیشانی کەین کاتێک ئێمە دارێک بە سەقەتی هەڵدەپاچین واتە لە ژێر ڕێگاکی زانستیدا دارێک هەڵناپاچین قەدی دارەکان سەقەت دەکەین ئەمەش وا ئاکات کەمترین سێبەر یا کەمترین فێنکایی بەرەو دارەکەوێت و ئەو نەخۆشیش کاتێک دێت کاتە پلەی گەرمی بەرز بێت واتە لەبارە بۆ ئەم نەخۆشیە واکات زیاترین بەشی دارەکە بەر خۆر یا تیشکی خۆر بەر گەرما یا گڕەکەوێت لەو ناوچەیەدا ئەمە واکات یەکێکە لە ڕێگەکانی توشبوونی نەخۆشەکە بە بەم کەڕوە یا بۆ لەبەرەوە بیرمان نەچێ ئێمە کاتێک باسی کەڕۆکان دەکەین کەڕۆکان بە ڕێگەیەک زیاد دەکرێت پێتۆ سپۆرەکان تا سپۆر دروستەکەن لە هەوایە بڵاو یەکەینەوە لە هەر شوێنێ لەبار بوو لە هەر شوێنێک کەش و هەوا لەبار بوو یاخود ژینگەیەکی لەباری بۆ ڕەخسا ئەو ئەو سپۆرانە دەچێتە ئەو شوێنە و وردە وردە گەشەی خۆی دەکا و پەرە بە خۆی و زیاد زۆربوون ڕوو ئەیا لەو شوێنەدا و دارەکە لەناو ئەبات کاتێکیش ئێمە دارێک ئەبڕین بەشی سەرەوەی وردە وردە لقەکان ئێمە خەفیفەکەین یا بە سەقەتی دارێک هەڵەپاچرێ وا ئەکا ژینگەیەکی لەبار بۆ ئەم سپۆرانە بەسەر دارەکە و بنیشێتەوە و زیانی پێ بگەی تووشی نەخۆشەکە کات هەروەها پلەی گەرمی بەرز کاتێک ئێمە باسی پلەی گەرمی بەرز دەکەین یەکێک لە هۆکارەکانی تووشبوونی دارەکان یاخود ئەو ڕۆکانەی کە تووشی بەم نەخۆشە بن بەرزبوونەوەی پلەی گەرمی لە ناوچەکەدا وا ئەکا وردە وردە لق و دارەکان و گەڵاکانی زەعیف بێت تەنکە بێتەوە قەدەکەی وردە وردە ئەو سپۆرانەی کە لە هەوادا دەنیشتنە سەر ئەو قەد و پۆپانە و لقەکانی وردە وردە لەسەری ئەژن و زیاد دەکا و دەبێتە هۆی لە دەستدانی بەشێک لە دارەکە هۆکارێکی تریش دابەزاندنی ڕێژەی شێیە واتە کاتێک شێ دائەبەزێ وردە وردە کەشێکی لەبار بۆ ئەم سپۆرانە دەرەخسێت و دەبێتە هۆی ئەوەی دارەکە وردە وردە پلەی گەرمی ناوچەکە بەرز بێتەوە دارەکەش هۆکارە بێ بۆ ئەوەی ئەم سپۆرانە وەرگرن. هۆکارێکی تریش ئەوەیە کە بۆ نە کەش و گۆڕانکاری کەش و هەوایە واتە لە پڕێکا بەرزبوونەوەی پلەی گەرمیە دابەزاندنە ئەمە واکە وردە وردە دارەکان بەرگری خۆیان بەکاریش بێنن سوودی نەبێت لەبەرەوەی ئەو بەرگێک کە هەیەە بۆ سنوورێکی مەحدودە کاتێک بۆ نە وەکو چۆن مرۆڤێک تا سنوورێکی مەحدود دژە ئەنتیکی هەیە دژە بایۆتیکی هەیە توانێت بەرامبەر نەخۆشەکان ڕۆکانیش بەم شێوازەن واتە تا سنوورەکە توانێت ڕوبەڕووی ئەو نەخۆشە بکە لەو سنوورە ترازا نەخۆشەکە زاڵەوێ بەسەریا وردە وردە پەرە ئەسێنێ و ئەو کەڕووەش وردە وردە ئەو سپۆرانە کە ئەچێتە ناو قەدەکەیەوە یاخود برینار بووە یاخود سووتاوە وردە وردە لەسەر بەشی شێکان یاخود عوسارەی بەشی تەڕایی ناو لق و پۆپەکانی دەژی وردە وردە ئەو لقە یاخود ئەو قەدە یاخود زۆر جار هەیە ئەچێتە ناو ڕەگەکەشەوە وردە وردە واکە دارەکە وردە وردە لەسەری بژیت دارەکە لاوازەکە و دەبێتەوە لە دەستدانی دارەکەمان. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە یەکێک لە نیشانەکانی و کە ڕەنگەکەی بەرەو ڕەشبوونەوە ئەچێ ئەگەر ئێمە هەر درەختێک یا هەر نەمامێکمان بینی کە ڕەنگەکەی بەرەو ڕەشبوونەوە چوو کەواتەوە نیشانەیە بۆی کە ئەمە نەخۆشی لا ڕەشەی گرتووە ئەم نەمامەیان ئەم درەختە. کاتێک باسی نیشانەکانمان کرد وەک گوتم هەموو نەخۆشی عەرەز و عەلامەیە واتە نیشانە و کاریگەرەکانی هەیە. کاتێک ئێمە باسی نەخۆشیەک لاڕەشە ئەکەین مەرج نییە هەموو دارێ ڕەش بووبێتەوە یا قەدەکەی ڕەش بووبێتەوە یا بەشێکی ڕەش بووبێتەوە ئێمە بڵین لاڕەشەیە لەبەرەوەی لاڕەشە بە هەموو دارەکان ناوێرێ ئێستا هەنێ نەخۆشیە بە کەسێ لە مرۆڤێکا لەوانە ڕووبا لە مرۆڤی ترا ڕوونەیە بەڵام لە ڕۆکەکانیشە بەم شێوە هەنێ نەخۆشی هەیە بەو دارە ئەوێرێ واتە حەزی لەو دارەیە وەکو چۆن بڵی تامەزروی ئەو دارەیە لەسەری ئەژی هەنێ بەکتریامان هەیە لەسەر دارێک ترێژی هەنێ فترمان لەسەر دارێک ترێژی بەڵام ئەوەی جیاکاتەوە لە دارەکە کاتێک ئێمە دەزانین ئەو نەخۆشیەیە وردە وردە لقی دارەکە یاخود ئەو قەدە یاخود ئەو بەشەی دارەکە کە تووشی لاڕەشە بووە وردە وردە شوێنەکەی تەنکە بێ وەکو پاودەرێکی ڕەش بەسەر ئەو دارەوە یا ئەو لقەوە یاخود ئەو بەشەی دارەکەەوە دەمێنێتەوە ئەتوانین بوون بە وەکو دەسە پاودەرێکی ڕەش دەستی لەبین دەتوانین بڵین ئەمە ئەو نەخۆشیەیە و لە سەرەتا جیاوازە لە کۆتایی بۆنە لە کۆتایی دارەکەدا بێ بۆنە تووشی ببێ جیاوازە لە ناوەندا بێ نەخۆشەکە یانی چارەسەرەکانی فەرقەکە و جۆری دارەکەش فەرقەکە و و عەرەز و عەلامانی لەسەر دارەکەش کە تووشی ئەبێ فەرقەکە. باشە کاک عەلی پۆلێن کراوە کە ئەم نەخۆشییە بە کام جۆرە دارە وێرێ و بەو دارانە ناوێرێ یاخود حەزی بەم جۆرە دارەیە زیاتر لەم جۆرە دارە ئەیات و بە ئەو وەج بە دارەی تر نایەت؟ ئەگەر باس کەین لە زۆرینەی ناتوانین بڵێ لە هەموو دارێکە لە دارە بێستانەکان ئەدات لە دارە دارستانەکان ئەدات لەو دارانانی کە جوانکارین بۆ ناو باخچەکان زۆر جار لەوانیش ئەیا کەش و هەواکە دەورە بینێ واتە ئەو کەش و هەوای چواردەورەکە کە باسماوە هۆکارانە پلەی گەرمی و ڕادەی شێ و پەیوەندی بە جۆری دارەکەەوە نییە جۆری هەیە لەبەرەوەی ئەو جۆرە دارەش ئەگەر بۆ نونە زۆر جار هەیە جۆرە دارەکەشی ئەوە نیە کە بەڵام بۆی ئەوەی کە دارێک لەو ناوچەیەدا هەڵگری ئەو نەخۆشیەیە لەوانە بگوێزێتەوە بۆ ئەو دارەی تر و ئەوی تریش تووش کا ئەمەش ڕێگەیەکە لە گواستنەوەکانی ئەم نەخۆشیە بەڵام هۆکارەکان ئەوەیە بۆ نە تۆ کاتێک دار وەک باسمان کرد دارەکە سەقەت هەڵپاچراوە تووشی نەخۆشەکە بۆ یاخۆ پلەی گەرمی ئەوانە بەو دارەی وێرا و ژینگەیەکی لەباری بۆ ڕەخساوە بەو دارە ئەوێرە واتە دارەکە لەبارە بۆ ئەو فترە بەڵام کاتێک ئێمە دارەکان جیا دەگەڵ لە زۆر بەی زۆری دارە سنۆبەرەکان هەیە وەکو سنۆبەریات لە زۆربەی زۆری دارتوەکان ئەیات زۆر جارێ لە پرژینەکان ئەیات لە دارە بێستانەکان ئەیات یا تاوەتە هۆکاری هۆکارێکە بۆ هۆکارەکان ئەوەی کە بڵین دارەکەمان لە دەست ئەچێ لە هەنێ حاڵەتە یاخود بڵین نەخۆشەکە لە نەخۆشە کوشندەکانی ڕووکەکان باشە سنەوبەرێکم هەبێت هەڵپاچینی بۆ نەکەم چی ئەبێتە هۆی ئەوەی کە ئەم سنەوبەرە تووشی نەخۆشی لاڕەشەیا کەڕووە بێت؟ کاتێک باس ئەگەر سنەوبەر بە نمونە بینەوە یەکێ لە هەڵەتە هەڵەک باوەکانی توشبوونی سنەوبەر ئەوەیە کە هەڵپاچێت سنەوبەر یەکێک لەو دارانەی کە نابێ بە هیچ شێوە نزیکی وەکو هەڵپاچین جوانکاری تێ ئەکرێ بەڵام ناکرێت تۆ بێی وەکو دارێکی بێستانی یاخود دارێکی دارستانی بێ هەڵپاچینێکی بۆ بکەیت لەبەرەوەی سنەوبەریات بەعام جوانەکانیان لە بەشە سەوزایەکانیان تۆ بێی لقێ یا پەلێک یا بەشێکی لابەی زەرری پێگەێنی ئەو بەنسبەت ئەو پرسایی تۆ بۆ دارێکی ساخم هەیە سنەوبەرە چۆن بەهۆی چۆگا کاتێک هەڵپاچینشم بۆ نەکردبێت کاتێک بۆ نە تەنیشتی یاخود چەند مەترێک لەوێ یا لەناو ئەو باخچەیە دارێکم نەخۆش کەوتبێت بەو نەخۆشیە یاخود ئاودانێکی بۆ یا بم دارەکە پشۆم یاخود بە هەر هۆکارێک ڕەشەبایە وەک باسمان کرد بەهۆی گواستنەوەی ڕەشەبا سپۆرەکان ئەڕوا لەوانەیە ئەگەرێکی زۆر هەیە بێت بۆ ئەم دارە و لە دارەکەت بات ئەویش توش کات لە ناو ئەو باخچە یا ئەو شوێنەی کە سەوز کراوە. زۆر باشە لەم چەند ڕۆژەدا سمینارێک بەڕێوەچوو سمینارێکی زانستی بۆ پاراستنی درەخت و نەمامەکان لە نەخۆشی لاڕەشە پێمان خۆشە زیاتر باسی ئەو سمینارەمان بۆ بکەیت. سیمینارەکە بەڕاستی لێرەوە ئەمەوێت دەستخۆشی لە بەڕێز کاکە ئۆراڵ بکەم کە ئەویش ئەندازیارێکی بەتوانا و ماندوونەناسە کە لە توێژینەوەی سلێمانیدا کارەکە ئەو هەستا بە. ئەنجامدانی ئەو ئەرکە و سیمینارێکی پڕ زانیاری پێشکەش بە ئێمە و بە ئامادەبووان کرد کە وەک ستافی بەڕێوەبەرایەتی باخچەکان سەرپەرشتیە کرد وەکو ئەندازیارانی هۆبە کشتوکاڵەکان وەکو بەڕێز بەڕێوەبەری باخچەکانی سلێمانی سەرپەرشتیە کرد باسی ئەو هۆکارانەی کرد کە تووشە بن باسی ئەو ئەگەرانەی کرد کە تووشی ئەم نەخۆشیە بن چارەسەرەکانی هۆکارەکانی بۆچی بەربڵاوە بۆچی لەم چەند ساڵەی دوایە بۆی گۆڕانکارێک کەشوهەوا پلەی گەرمیە وە ئەکە ئەمدا ئەم نەخۆشیە زیاتر با لەو دارانە و یعنی سیمینارێک بوو یەکێک بوو لەو سیمینارە زانستیانەی زۆر زۆر سوودمەند بوو بۆ ئێمە و بۆ ئەو ئامادەبووانەش کە لە ناو سیمینارەکە جگە بۆ نەخۆشی لاڕەشە کە ئەم سمینارە ئەنجامدراوە کەواتە ئەنجامدانی ئەم جۆرە سمینارانە هەر بە گشتی بۆیە کە خەڵک هۆشداری هەبێت لەسەر بەخێوکردنی درەختەکان و نەمامەکان لە باخەکانی خۆیانا بێ یان لە ماڵیشەوە بێت تا چەند گرنگە زۆر هەبوونی ئەم تەواو جۆرە سمینارە زانستیانە؟ سیمینارە زانستیەکان ئیتر باسی نەخۆشی کەی باسی بۆ نە گەشەی ڕۆکەکان کەی باسی زیادکردنی ڕۆکەکان کەی باسی ئیدامەکردنی ڕۆکەکان واتە لە هەر بوارێک لە بوارەکانی زانستی کشتوکاڵدا باسی سیمینار کەی یاخود سیمینار کەی حەتمەن سوودێکی زۆری ئەبێ بۆ ئامادەبووان بۆ هاوڵاتیان بۆ کەسێکی ئاسایی بۆ کەسێکی ئەکادیمی زانیاری گۆڕینەوە هەموو کاتێک تۆ بە وشەیەک یاخود بە دێڕێک یاخود بە زانیارێکی بچووک زانیاری بگەێنی هەم سوود بۆ خۆ دەگەینی هەم سوود بە چواردەورەکە دەگەینی سیمیناریش یەکێکە لەو ڕێگە زانستیانەی کە تۆ توانی سوود بە چواردەورەکە بەڵێ کاک عەلی ئەم لەم وێنانەی کە لە سلایدەکانە ئەڕوات ئێستا ئەم گەڵایە بەم جۆرە پەڵەی زەردی لەسەر دەرکەوتووە گەر زانیاری مامەیتە لەسەر ئەم نەخۆشیانە ئەمە لاڕەشەیە یاخود ئەمە ئەچێتە بواری ئەوەی کە ئەم نەخۆشیە تەبەقوعی گەڵاکانەکە واتە پەڵە پەڵەبوونی گەڵاکان ناچێتە بواری لاڕەشەوە بەڵام ئەتوانی بڵێ نەخۆش یەکێک لە نەخۆشیە فطریەکان یاخود ئەمە لەوانە بچێتە بواری لەفحەی ناڕیەوە تا گەڵاکە تووشی بووە لا ڕەشە بێ ئەگەر نەقسی ڤیتامینات نەبێت چکە زۆر جاریش هەیە نەخۆشەکان تێکەڵ بوون جۆرە کەمی کەمی ئەمە دەرەناتی سەرەتانیە کە تووشی دارەکانە بێ بەهۆی شکانەوە یاخود هەڵپاچنی سەقەتەوە وردە وردە تۆ بەشی سەرەوەی سەقەتەکە یاخود دوای دیەکەی گەشە نەکا لە بەش سەر وردە وردە لە لق و قەدەکان ئەتەقێ زۆر جار هەیە لە بینی نەخۆشی و کەمی ڤیتامینەکان زۆر جار هەیە گەر زۆر ورد نەبی لەوانەیە سەرت لێ تێک زۆر زۆر جار هەیە عەرز و عەلامە دەرەچێت لەسەر گەڵا هیچ شتێکی پێوە تەنها گەڵاکە ڕەش بۆتەوە لەوانەیە پێشەوەی دەرکەوتنی عەرەزەکە بێ لەوانەیە نەخۆشی بێت لەوانەیە کەمی ڤیتامینات و عەناسەریش زۆر باشە ئەم نەخۆشیە ئەیا لە گەڵای دارەکان یاخود لە درەختەکە ئەگەریش هەیە بگوازێتەوە بۆ بەروبوومی درەختەکان؟ کاتێک لە دارێک ئەیات ئەگەر هەیە لە ڕەگەکەی با ئەگەر هاتوو لە بەشی کۆتاییا بێت بەڵام گواستنەوە یا لە ڕووی ئاوەوە بێ یاخود ئەوەی کە بۆ نە وردە دە دارەکە تیا چوو بێ ئەچێتە بەشی ڕەگ بەڵام سەرەتا لە بەشی سەرەوەی بەشی سەوزایی دارەکە ئەیات واتە لقێکە گەڵایەکە قەدێکە بۆ قەدی دارەکەیە یان ئەو پەل و پۆلانی زیاترین کە ئەو هۆکارانی کە باسمان کرد لەبارە بۆ ئەوەی کە تووشی ئەم نەخۆشیە بێ وردە وردە زۆر جاریش لە ڕێگایە و دارەکەمان لە دەست دەچێت. باشە کاک عەلی من دارێکم هەیە باخ لە باخەکەی خۆمایە دارێکم هەیە ئەمە بۆ نمونە یەکێک لە دارەکان هەست بەوە ئەەکەم یان نیشانەکانی لاڕەشە تایە دەرکەوتووە من چی بکەم یان تا چەند ئەتوانم فریای بکەوم تا ئەم دارە بە زیندوی بهێڵمەوە بە تەواوەتی وشک نەبێ و نەبێتە هۆکە وەگەل ئەگەر لە ئەگەری ئەوەی کە دارەکە بە تەواوەتی تووشی نەخۆشیەکە بوو لە دەست چوو چی بکەم بۆ ئەوەی کە نەخۆشیەکە نەگوازرێتەوە بۆ دارەکانی تریش؟ پرسیارەکە زۆر لە جێی خۆی هەبوو کاتێک ئێمە ڕۆکێک یاخود نەمامێک نەخۆشە یا ئەگەرێکی نەخۆشیمان لەسەر تا زووتر فریای کەوی باشترە بۆ نا ئەوەی کە بۆ نمونە هێناتەوە دارێکم هەیە هەستەکەم لقێکی یا بەشێک یا گەڵایەکی ئەم نەخۆشیەیە بۆم دڵنیا بۆ تۆ ئەگەر توانیت ئەو بەشەی لابەی ئەوە ئاسانترین ڕێگەیە واتە تو ئەو لقە یاخۆ گەڵایە زوو ببڕیت بەڵام بە مەرجێک ئەو مەوادە یا ئەو مەقەستە یاخود ئەو ئامێرەی بەکارێنی دەبێت تەعقیم بکرێت لەبەرەوەی تۆ ئەگەر بیرت چوو ئیشێکی تری پێ بکەی ئەم ئەم نەخۆشیە هەڵگرە ئەیگوێزێتەوە بۆ دارێکی تر ئەو بەشە لا ئەبەی بەڵام ئەگەر هاتوو زانیمان لە کۆنترۆڵ دەرچووە واتا خەریکە دارەکەم وشکە بێ ئەو کاتە پەنا بینە بەداخەوە چەند مەوادێکی کیمیاییمانە دەتوانین مبیداتی کیمیایی بەکاربێنین بە تایبەتی مبیدی وشە وەک وشە عەرەبی موبیدی نوحاسە واتا موبیسی موبیدەکە مسی تیایە ئەیگرینەوە بە ڕێژەی لە ڕێژەکان لە دارەکەی دین دەیپرژێنین بە چەند جەلسەیەک وردە وردە دوای جەل هەر جەلسەیەک دەتوانین دارەکە بشۆین وردە وردە ئەو سپۆر و فتر و نەخۆشی کە لەسەر دارەکەیە دەتوانێت بڕۆ دارێکی جوانمان هاتەوە کە جوانکاری با بۆ شێوەی کە ڕێنراوە لەو شوێنی. بەڵێ سپاس بۆ بەشداریکردنت زۆر سپاس بۆ ئامادەبوونت. کشتوکاڵ وتەبێژی بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی کە ئەمڕۆ ئامادەبوویت لامان.